ئاوارە ئێزیدییەکانی شەنگال لە کەمپی ئاوارەکانی ئاشتی لە شارۆچکەی عەربەت داوای پشتیوانی و گرەنتییەکی نێودەوڵەتی دەکەن بۆ گەڕانەوە بۆ سەر ماڵ و حاڵی خۆیان لە شەنگال. ئەڤ ئەز بژمە تا ڕایا هەموو ئێزدیە ئەم ڤەناگەڕینە جێ خۆیا تەلبا کە مل مەحکەمە دووەلیە جنایەت دووەلیە بکەن تەحالف دووەلی حمایە دووەلیەش مەڕە چێ بکەن دا ئەم ئەمن و سەلام بعیشن مستقبلی زاروکی مەژی هەبێ ئەم ئەم بعیشن وەک عالەمێ لین مەناوێ بەس بلا بەس عالەما بکوژێ خۆنم چینە خۆنم مریشکن عالەمە بکوژێ فاکە حمایە دووەلی مەڕە چێن ڤەناگەڕین مانگی یازدەی ساڵی ڕابردوو هێزە کوردییەکان بە هاوکاری لەگەڵ فڕۆکە جەنگییەکانی هاوپەیمانان توانیان قەزای شەنگال لە دەست چەکدارانی داعش ڕزگار بکەن، بەڵام پاش زیاتر لە پێنج مانگ هێشتا ناوچەکانی دەوروبەری شەنگال ئازاد نەکراوە و ئەمەش بۆتە بەربەستی گەڕانەوەیان بۆ سەر ماڵ و حاڵی خۆیان و مەترسی لای ئاوارە ئێزیدییەکان. دۆرامە هەموو عەرەبن ئەو نها بژنە ما بژن ئەو سنون و ئەو ڕزگار کردنە ئەم ڤەناگرن نیڤێ گوندێ ئێزدیان هەڵ دەستێ واندایە. ئەو شنگال و وردە هەموو دەستێ واندایە یا هەمووکەی ڕزگار بکن و حمایەش مەڕە چێ بکن حمایە دەولیش مەڕە چێ بکن و جۆنسایت وان ئەو دەولەتێت ئۆرباوانش مەڕە چێ کن و ئەژنەبی وان ئەم بە ناگەڕین ئامتیا مەلەکی نایتقامان نینە بوانم چن یا هەمووکەش مەڕە بکن ئەم ڤە ناگەڕین ئەم نکارن. جا کە دیسە هجومی مە بکەن ئەو دۆرامە هەموو عەرەبن ئەنها عەرەبن ئەو ئەو عەر هەموو هانەمە ئەو مالێمە هەموو برن و کەچ و ژن ئەو برن ئەو گوندێ دۆرامە گوندێ دۆرا شنگال هەموو عەرەب بوون ئەو وان کەچ و ژنێ ئێزدیا برن. انما الذین انتموا الی داعش هم لیس عراقیین بل هم. ئەوانەی لەنێو ڕیزەکانی داعشدان کەسانی عێراقی نین، بەڵکو خەڵکانی بەکرێگیراون، ئێمە بەو بەکرێگیراوانەی ئەم ڕێکخراوە دەڵێین ڕووتان ڕەش بێت. هەندێکیش لەو ئاوارانە گوندەکانیان لە نزیک شەنگالە و ئازاد نەکراون تا ئێستا. شەنگال ڕاستە ڕزگار بووە، بەڵام گوندەکانی دەوروبەری ماوە، وەکو گوندی خۆم من لە تەلبەناتم گوندەکانم ڕزگار نەبووە، تلعەزێرە، سیبایە ئەوانە هەموو گوندەکانی ماوە، بەڕاستی زۆر حەزەکەم بگەڕێمەوە، ئەو خەڵکی شەنگالش هەموو حەزەکا بە کاتەکی زوو بگەڕێ بۆ مالی خۆ. کەمپی ئاوارەکانی ئاشتی لە ناحیەی عەربەتی سەر بە پارێزگای سلێمانی زیاتر لە 286 ماڵی ئێزیدی لە خۆ گرتووە، بەڵام تا ئێستا تەنها سێ ماڵی ئێزیدی گەڕاونەتەوە سەر ماڵ و حاڵی خۆیان لە پاش پێنج مانگ لە ئازادکردنی شەنگال. ژیار محەمەد، دەنگی ئەمریکا.